بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ئازیزان و خۆشەویستان، لە شەوێکی تری جومعەی مبارەکە لە کۆڕی سڵاوات و زکردا، لە باسی خواسی پێغەمبەری نازدارە، سیرەی پاکی پێغەمبەر صلی الله علیه وسلم، بە تایبەت کتێبە نازدارەکەی جەنابی مامۆستا الوردة العنبرية في سيرة حضرة خير البرية، لە باسی غەزای خەندەقا و چوینە غەزای بەنو قوڕەیزە، یەکێک لەو غەزانەی کە پێغەمبەری خوا خۆی فعلیەن بەشداری تیا کردووە، کە ئەویش جوولەکانی بەنو قوڕەیزە خیانەتیان لە پێغەمبەر و ئەسحابی پێغەمبەر کرد، پەیمانەکەیان شکان و ویستیان خەنجەری ژەهراوی لە پێغەمبەر و لە ئیسلام بەن لە پشتەوە، ویستیان مەدینە و شاری مەدینە و ماڵ و مناڵی موسڵمانان بەن بە دەست قوڕەیش و موشریکین و کافر. بەڵام خوای تەبارەک و تەعالا مەکر و کەید و حیلە و فێڵیانی بەتاڵ کردەوە و پێغەمبەری سەرخست بەسەر قوڕەیش و غەتەفان هەموو کافرەکانە و لە پاشان جوولەکەشی لە بەردەمیان زەلیل کرد، بە تایبەت بەنو قوڕەیزە. ئەوە بۆ ئەوەی چەکداریان بۆ پێغەمبەری خوا کوشتنی، ئەوەشی کەوا چەکدار نەبوو، بێوەی بوو، عەلاقەی نەبوو، پێغەمبەری خوا ئازادی کردن. بەڵام لەو غەزا پێش شەڕەکە پێغەمبەری خوا ئەبو لوبابەی نارد کە جومعەی ڕابردوومان لەم جومعە باسی کرد ئینشاءاللە. ئەبو لوبابە ئەسحابێکی نازاری پێغەمبەری خوا بوو، پێغەمبەری خوا ناردی بۆ ئەوەی کە ئاگادارە پەیمانە شکاندویانە و پێغەمبەر چواردەوری گرتوون و ئینتقام و تۆڵەیان لێ ئەسێنێ بە ئەمری پەروەردگار، کە خوا فەرموویەتی ئەوانە کافرن، خیانەتکارن، درۆیان لەگەڵ پەیمانەکەی توا کرد، ئەبێ لە ناویان بەری. فەرمانی خوا بوو. حەزرەتی ئەبو لوبابە بە واسطەی ئەوە کە منداڵەکانی خۆی ناویان نابوو، تێکەڵیەک بوو لەگەڵیانا، پێغەمبەری خوا ناردی کە ئەمەیان پێ ڕاگەیاند. ئەوانیش تەبعەن وتیان پێغەمبەر ئەگەر ئێمە خۆمان تەسلیم کەین چیمان لێکە؟ بە سەراحەت نەیفەرموو ئەتان کوژێت، بەڵام ئاماژەیەکی بۆ گردنی کرد، یعنی ئەدا لە گردنیان. ئەمە کەشفکردن و کەشفکردنی سڕێکی پێغەمبەری خوا، یعنی ئاشکراکردنی نهێنی پێغەمبەری خوا، کە زانی خیانەتە لە پەیمانەکەی پێغەمبەری خوا، لەو پەیمانە و ڕاسپاردە پێغەمبەری خوا پێی داوە. ئەبو لوبابە یەکسەر دەستی کرد بە گریان و نەچووە بەلای پێغەمبەری خوا صلی الله علیه و، یەکسەر گەڕاوە بۆ مەدینە، خۆی بەست بە کۆڵەکەیەکی مەدینەوە، خۆی بەست بە کۆڵەکەیەکی مەدینەوە، فەرمووی تا خوا ئایەتم لەسەر دا نەبەزێنێ و لێم خۆش نەبێ، ئەبێ من بەو کۆڵەکەوە بمرم، وەفات کەم، چونکە خیانەتم لە پێغەمبەر کرد. خواش ئەفەرموێت يا أيها الذين آمنوا لا تخونوا الله والرسول وتخونوا أماناتكم وأنتم تعلمون، لە سورة الأنفال 27. خوا ئەفەرموێ ئەی ئیمانداران، ئێوە خیانەت لە خوا مەکەن، خیانەت لە پێغەمبەر مەکەن، درۆ مەکەن لەگەڵ خوا پێغەمبەری، پێچەوانەی فەرمانی خوا پێغەمبەر مەجوڵانەوە، ئەوەی کەوا نهێنی خوا پێغەمبەری خوایە کەشفی مەکەن، مەیدرکێنن و چاک ئەزانن. وتخونوا أماناتكم، خیانەت لەو ئەمانەتە ئەکەن کە خۆتان ئەزانن وشەیەکی نهێنێ، پەیامێکی نهێنێ، خیانەتی لێ ئەکەن، خۆتان چاک ئەزانن. خیانەت لەو ئەمانەتانەی مەکەن کە لاتان، لەو ڕاسپاردانە کە لاتان. ئەم ئایەتە خاص لەسەر ئەم سەحابە بەڕێزە دابەزی. ئەبو لوبابە بۆ ماوەی 6 ڕۆژ خۆی بەستەوە بە کۆڵەکەی مەدینەوە، ڕۆژانە ژنەکەی هاوەی کردەوە، نوێژەکانی کرد و بەستەوە هەتا 6 ڕۆژ. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم هیچ لەبارەیەوە نەدووە، ئەصحابەکان زۆر نیگەران. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم نەفەرمی با خۆی بکاتەوە، نەفەرمی ئەیکەمەوە، نەفەرمی بیکەنەوە، نەفەرمی تۆبەی قبوڵە، نەفەرمی لێ ئەبورم، هیچی نەفەرمی پێغەمبەری خوا. فەرمی ڕاوەست بزانم خوای گەورە لەبارەی چی فەرمی. تا ئایەتی سوورەتی تەوبە ئایەتی 102 دابەزی. وآخرون اعترفوا بذنوبهم خلطوا عملا صالحا وآخر سيئا عسى الله أن يتوب عليهم إن الله غفور رحيم. ئەم ئایەتە دابەزی لەسەر کێ؟ لەسەر ئەبوو لوبابە. کەخوا ئەفەرمێ هەندێکی لە ئەسحابەکان و ئیمانداران بەڕاستی دان بە گوناهەکانی خۆیانە ئەنێن و تۆبە ئەکەن و ئەگەڕێنەوە، لەگەڵەوە کۆمەڵە کردەوەی چاک لەگەڵ کۆمەڵە کردەوەی خراپ تێکەڵ ئەکەن بەسەریەکە. ئەم پەیامی پێغەمبەری بێ کردەوەی چاکی کرد، بەڵام بۆ ئەم کردەوە چاکە خیانەتێکی تێکەڵ کرد. بە خۆشی زانی خیانەت. ئەمە ڕجا وایە بەڕاستی ئەگەر تۆبە بکەن ڕجا وایە خوا لێیان خۆش بێت، چونکە خوا غەفور و ڕەحیم. ئەم ئایەتەی دابەزیە خوارەوە مادەم تۆ تۆبەت کردو ئیقرارت کردووە، ئیقراری سید الادلەیە، التائب من الذنب كمن لا ذنب له، وەکو وایە کە گوناهی لەسەر نەبابێ، گوناهی نەکردبێ، خۆ کەسێک گوناهەکە و تۆبە ئەکا و ئیقرار ئەکا بە غەڵەتی خۆی. ئەم ئەسحابە ئیقراری کردبوو کە غەڵەتی کردووە، خوا ئەم ئایەتەی لەسەر دابەزی. سەحابات مژدەیان پێدا، وتیان ئەبو لوبابە مژدە بێ لێت، ئایەتی لێخۆشبوون لەسەرێ دابەزی، ئایەتی لێخۆشبوون لەسەرێ دابەزی. وتیان خۆت بکەرەوە، وتی خۆم ناکەم، قەسەم بە عیزەت و جەلالی خوا ئەبێ پێغەمبەر بکات، ئەبێ پێغەمبەر بێ بە دەستی مبارەکی بکاتەوە. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بە دەستی مبارەکی خۆی حەبلەکەی لێ کردەوە و فەرمی دەبڕۆ خوا لێت خۆش بوو، خوا لێت خۆش بوو. جا ئەمە ئەوە ئەگەیەنێ ئازیزان و خۆشەویستان، یعنی ئینسان هەموو کات و ساتێک خیانەت لە ئەمانەت نەکات، خیانەت لە خوا و پێغەمبەری خوا نەکات، خیانەت لە ڕاسپاردە نەکا، لە وشەیەک کە لاتە، نهێنیەک کە لاتە، ئەگەر بە ئاماژەیەکی بیدرکێنی خیانەتە بۆ مەعلوماتە. المستشار مؤتمن، ئەوەی کە ڕاوێژی پێ ئەکرێ ئەمینە و جێگەی باوەڕە. کەواتە من تۆ ئەنێرم بۆ شوێنێک بە ئاماژەیەک هەموو نهێنیەکانی من مەدرکێنە، یا بە دەم یا بە زبان یا بە ئاماژە، چونکە گوناهبارە بێ لەسەری. ئەمە ئەسحابی پێغەمبەری خوا بوو، تۆبەی کرد و سەفا لێ خۆش بوو. جا ئەم ئایەتە لەگەڵ ئایەتی 65 سوڕەتی نیساء تەوفیرەکەی لە بەین ئەم ئەسحابە کە ئەم گوناحەی کرد، ئەگەر بگەڕێتەوە لای پێغەمبەری خوا، بگەڕێتەوە لای پێغەمبەری خوا ویوتە یا رسول الله داوای لێبوردن دەکەم، غەڵەتێکی وام کردووە، داوای لێخۆشبوون لە خۆم، تۆش داوای لێخۆشبوون لە خوا ئەکەم، خوا لێم خۆش بێت، تۆبە ئەکەم، و تۆش داوای لێخۆشبوون بۆ بکە لە خوا، خوا یەکسەر لێ خۆشە بێت. بەڵام ئەم ئەسحابە نەها بۆ لای پێغەمبەری خوا، یەکسەر چوو ڕاستەوخۆ خۆی داوای لێخۆشبوونی کرد، وتی خۆمە بەسمە کۆڵەکەی مەدینەوە حەتا خوا لێم خۆش نەبوو ئایات بەسەردانەوە جنە. بەڵام خوا حورمەتی پێغەمبەری ئەوەنە لایە لە ئایەتی 65 سوڕەی نیسا خوا ئەفەرموێ ولو أنهم إذ ظلموا أنفسهم جاءوك فاستغفروا الله واستغفر لهم الرسول لوجدوا الله توابا رحيما. یەعنی ئەگەر کەسێک لە ئێوە گوناه و تاوانی کرد، سەرپێچی کرد، سنوورەکانی بەزاند، یاخی بوو، ئینجا لە پاشان پەشیمان بووە، هات بۆ لای تۆ، جاءوک، هات بۆ لای تۆ ئەی پێغەمبەر، وتی ئەی پێغەمبەری خوا، ئەوا من تۆبە ئەکەم لە دیوان و دەرگای خوا، ئەڵێم استغفر الله، خوایە لێم خۆش بە، وە داوا ئەکەم تۆیش داوای لێخۆشبوونم بۆ بکەی یا رسول الله، تۆش داوای لێخۆشبوونم بۆ بکەی، ئەفەرمێ خوا یەکسەر لەویا لێ خۆشە بێت، یەکسەر لەویا خوا لێ خۆشە بێت. لەبەر چی؟ لەبەر تەوەسولی پێغەمبەری خوا و حورمەت و جاه و مەقامی پێغەمبەری خوا، چونکە بەلای خواوە پێغەمبەر خاوەن جاهە. ئەم ئەسحابە چونکە خۆی چوو بە ڕاستەوخۆی تۆبەی کرد، نەچوو بەلای پێغەمبەری خوا یەکەم جار وتی خۆم داوای لێخۆشبوون لە خوا کردووە با خوا لێم خۆش بێ، تۆبەکەی و لێخۆشبوونەکەی دواکەوت بۆ شەش ڕۆژ. بەڵام ئەسحابی نازاری تری پێغەمبەری خوا ئەگەر هەڵەیەکیان بکردایە یەکسەر ئەچوون لە خزمەت پێغەمبەری خوا تۆبەیان ئەکرد و خوا یەکسەر لێیان خۆش بوو. لەبەر چی؟ لەبەر جاه و مەقامی پێغەمبەری. زۆر جار ئەم قیسەمان باس کردووە. قوتبی تابعینێکی پێغەمبەری خوا بوو. قوتبی تابعینی پێغەمبەری خوا، یعنی ئەسحابی پێغەمبەری خوا، صحابە نەبوو. فەرمی جار لە خزمەت پێغەمبەری خوا بووم صلی الله علیه وسلم، یعنی لە ناو ڕەوزا دانیشتبووم لە خزمەت پێغەمبەری خوا لە ناو مەرقەدا، کابرای عەرابی هاو ڕووی کردە قەبرەکەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، بە گریانەوە فەرمی یا رسول الله. لە قورئانا خوا ئەفەرمێت، ولو انهم اذ ظلموا انفسهم جاءوک فاستغفروا الله واستغفر لهم الرسول لوجدوا الله توابا رحیما. یا رسول الله من گوناهبارم، تووشی گوناه بووم، زوڵم لە نەفسی خۆم کردووە، هاتوومەتە خزمەتی تۆ، لە خزمەتی تۆ ئەڵێم استغفر الله، خوایە لێم خۆش بکە. وە داوا ئەکەم تۆش داوای لێخۆشبوونم بۆ بکەی دوای وەفات تۆش داوای لێخۆشبوونم بۆ بکەی با خوا لێم خۆش بێ. ئەفەرمی ئەم ئەعرابێ ئەم وشانەی وت و ئینجا فەرمووی لە خزمەتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمی یا خیر من دفنت بالقاع اعظمه فطاب من طيبهن القاع والأكم نفسي فداء لقبر أنت ساكنه فيه العفاف وفيه الجود والكرم أنت الحبيب الذي ترجى شفاعته عند الصراط إذا ما زلت القدم وصاحباك فلا أنساهما أبدا مني سلام عليكم ما جرى القلم. فەرمووی ئەی پێغەمبەری خوا نەفسی من فیدای ئەو قەبرە بێ کە تۆی تیایە یا رسول اللە بە قوربانی ئەو خاکە من تۆی لە ئامێز گرتووە یا رسول اللە. ئینجا فەرمووی ئەی پێغەمبەری نازدار بە قوربانت بم تکا و شەفاعەتم بۆ بکە بپارێرەوە لە خوا بۆ بە تایبەت لە کاتی پردی سیڕات و قیامەت و بەرزەخا لەو کاتە کەوا پێم نەخلیسکێ و بکەمە ناو جەهەنمەوە. أنت الحبيب الذي ترجى شفاعته تۆ زاتەی کە خۆشەویستی هەموو کەسێ بەتەمای شەفاعەتی تۆیە. عند الصراط اذا ما زلت القدم و من هاوڕێکانی تۆ ئەو دوو هاوڕێتەم لەبیر ناچێ حەزرەتی ئەبابەکری سدیق و حەزرەتی عومەری کوڕی خەتاب کە لە پەنا تۆ نێژراون سەلامی منیش بۆ ئەوان هەتا ئەو ڕۆژەی ڕۆح لە گیان مایە و قەڵەم جاریە سەلامی من لەسەر تۆ و لەسەر ئەوان بێ. ئەمەی فەرموو. یا خیر من دفنت بالقاع اعظمه فطاب من طیبهن القاع والأکم. لە پێش ئەم دوو بەیتە شعر بێت ئنجا فەرمووی نەفسی من فیدای ئەو قەبرە بێ ئەو گوڵە بۆن خۆشە بێ کە تۆی لە ئامێز گرتووە. ئەفەرمی ئەمانەی وت و کابرای عەرابی بە گریان و ڕۆی ئەڵێ سبحان الله منیش مناجاتەکەی لە خزمەت پێغەمبەرا ئەوەندە خۆش بوو ئەوەندە بەپێز بوو خەوم لێ کرد. گەشتم بە خزمەتی ڕەسوولی ئەکرەم، ڕەسوولی ڕەب العالمین، تەهیر و نەزیر و پاک ڕەسوول اللە، گەشتم بە خزمەتی پێغەمبەری خوا فەرمی ئەی عوقبی بگە ئەو ئەعرابی و پێی بڵێ و مژدەی پێ بدە داوای لێخۆشبوونم بۆ کرد خوا لێخۆش بوو. فەرمی یەکسەر ڕاچڵەکام لە خەو، ڕام کرد بەرەو دەرگای ڕەوزە، کابرای ئەعرابیم بینی فەرمی فڵانە کەس، ئەعرابی، وەرە مەڕۆ، وەڵڵا ئەوەندە بە ئیخلاسەوە دوعات کرد، پێغەمبەر شەفاعەتی بۆ کردی، فەرمی مژدە و مژگێنی بەرێ، مژدە و مزگێنی بەرێ، داوام لە خوا کرد خوا لێی خۆش بێ. ئەفەرمووی کابرای ئەعرابی دەستی کرد بە گریان، مەی لە خۆشیان دەستی کرد بە گریان. ئەمە دوای وەفاتیشە. یانی ئەمە. ئەم ئایەتە تەعزیم و گەورەیی پێغەمبەری خوا دەرەخات. ئەم ئەسحابە خوا پێی ئەفەرمێ ئەبو لوبابە ڕجا وایە لێت خۆش بێت ئەگەر تۆ عەمەلە چاکەکانت تێکەڵی عەمەلی خراپ کرد ڕجا وایە خوا لێ خۆش بێت ڕجا وایە. بەڵام بۆ ئەو کەسەی گوناه ئەکا و لە خزمەتی پێغەمبەری خوا ئەفەرمێ ئەو کەسەی گوناه ئەکا و زوڵم لە خۆی ئەکا و لە خزمەت تۆ داوای لێ یەتە خزمەتی تۆ داوای لێخۆشبوون لە خوا ئەکا و ئینجا ئەفەرمێ تۆیش داوای لێخۆشبوون بکە یەقینا لەوەجەدو بۆ تەئکیدە لەوەجەدو اللە تەوابا ڕەحیما بە تەئکید خوا لێخۆش ها سەیر ئەو تەوفیرە کەن ئەو فەرقە جیاوازە بۆیە کاتێک کە ئەچنە مەدینە کە ئەچنە مەکە ئەچنە زیارەتی پێغەمبەری خوا عەفو لە ڕەوزا یەکەم داوای تۆ ئاوا ڕووکە لە پێغەمبەری خوا کەئەنەما لە حەیاتایە و تۆ لە خزمەت پێغەمبەرای صلی الله علیه وسلم یا رسول الله لە خزمەتی تۆ سەلامی خوای گەورەت لەسەر بێ سەلامی خوای گەورەت لەسەر بێ سەلامی خوای گەورەت لەسەر بێ سەلام لە دوو هاوەڵە خۆشەویستەکەت حەزرەتی ئەبوبەکر و حەزرەتی عومەر یا رسول اللە تکام بۆ بکە شەفاعەتم بۆ بکە داوای لێخۆشبوون لە خوا بۆ بکە لە خزمەتی تۆام چونکە خوا ئەفەرموێت ئەو کەسەی کەوا زوڵمی نەفسی خۆی کردووە گوناهی کردووە یەتە خزمەتی تۆ داوای لێخۆشبوون لە خوا ئەکا و داوایش ئەکا تۆ داوای لێخۆشبوونی لێ بکەی بە تەئکید خوا لێی خۆشەبێت. ئەوە لە خزمەتی تۆم ئەی پێغەمبەری خوا، ئاوا زوڵمم لە خۆم کردووە و لە خزمەتی تۆ ئەڵێم استغفر اللە، خوایە لێم خۆش بە یا رسول اللە، تۆش داوای لێخۆشبوون بکە خوا لێتان خۆش بێت. ئەم تەوەسولە جوانە، ئەم موناجاتە جوانە لە زۆر کەس، لە زۆر حاجی، لە زۆر عومرەکار هەندێک نەفام و نەزان مەنعیەکەن. یانی نایەڵن کابرای حاجی تێر بە دڵی خۆی لە خزمەت پێغەمبەری خوا دەردە دڵ بکات. لە خزمەت پێغەمبەرا بفەرمێ بە قوربانت بم یا رسول اللە. پێغەمبەر وەکو بتێک سەیرەکا نعوذ باللە، یا وەکو قەبرێکی عادی سەیرەکا. یەعنی ئەمە زۆر تاوانێکی زۆر گەورەیە کە تۆ پێغەمبەر بشۆنی بە بتێکەوە، پێغەمبەر بشۆنی بە قەبرێکی عادیەوە. پێغەمبەر خۆی ئەفەرموێ هەر کەسێ حەج بکا و عومرە بکا و زیارەتی من نەکا وشکی نواندوو بەرامبەر بە من. بۆیە نەخەڵەتاوە بە گوێی کەس بکەن ئەم لاولا. ئەمە کە من ئاماژەم پێ کرد سوننەتی پێغەمبەری خوا و ئەسحابی پێغەمبەری خوا و تابعین و تابعی تابعین و ئەولیا و نوقەبا و نوجەبا و ئەولیای کوممەلە بەم شێوانە زیارەتی پێ بەم شێوازەش یان زیارەتی ڕەسوڵ اللەیان کردوە. خوا لە هەموو لایەکمان خۆش بێ و عاقیبەتمان بەخێر بگێڕێ و خوا لەبەر خاتری ئەو پێغەمبەرە نازدارە لە خۆمان و باوک و دایکمان خۆش بێ عاقیبەتمان بەخێر بگێڕێ. خۆمان و ماڵ و مناڵمان لە دەرد و بەڵا و وەبا و نەخۆشی و ناخۆشی و کۆرۆنا و کولێرا و هەرچی نەخۆشی نەبوو پارێزاومان کە لە سەڕەتان و لە هەموو دەردە کوشندەکان. خوایە خۆمان و ماڵ و مناڵمان پارێزاو کەی، خوایە شیفای جەستە ڕۆحی هەموو لایەکمان بەی، شیفای نەخۆشەکانی خەستەخانەکانمان بە تێکڕا بەی، ئەوانەی داوای دوعای خێریان لێ کردین هەر گیروگرفتێکیان هەیە هەر کێشەیەکیان هەیە خوایە بۆیان چارەسەر کەی، یاڕەبی خوایە بە ئیمان و بمان ژەنە بە ئیمان و مانوێنە بە ئیمان و زیندوومان کەرەوە، یاڕەبی خوایە لە ئەو پێغەمبەرە کۆمان کەیتەوە بە دەستی ئەو پێغەمبەرە نازدارە صلی اللە علیە وسلم، یاڕەبی خوایە لەسەر چیمەنەکانی بەش حەوزی کەوسەر ئاوی کەوسەر بخۆینەوە یاڕەبی خوا ئەو پێغەمبەرە بانگمان بکا و دەرمان نەکا سەڵات و سەلامی لەسەر بێ یاڕەبی خوایە لە دیوان و دەفتەری تایبەتی خۆیا کە ناوی ئەوانە تۆمارەکا سڵاواتی لەسەر لێ ئەدەن خوایە ناوی خۆمان باوک و دایک و ماڵ و مناڵمان لەو دەفتەرەی پێغەمبەرە رسول اللە صلی اللە علیە وسلم تۆماری کا یاڕەبی خوایە بە ئەهلی خۆی و ئوممەتی خۆی ئەژمارمان بکا و بانگمان بکا و دەرمان نەکا لە بەرزەخا لە میزانا لە قیامەتا رسول اللە بکرێت کاکار و شەفاعەت خوازمان لەگەڵ ئەو یارەکانی و دۆستەکانی و هەموو ئەولیا و نوقەبا و نوجەبا و صالحانا کۆمان کەیتەوە یاڕەبی خوایە لێت ئەپاڕێنەوە وڵاتمان پڕ لە هەموو خێر و خۆشیەکەی لە هەموو نەهامەتی و نەگبەتی و وشکەساڵی و قاتی و گرانی پارێزامان کەی. آمين آمين. أقول قولي هذا وأستغفر الله لي ولكم ولسائر المسلمين والسلام عليكم ورحمة الله وبركاته.